بەڕێزان دووبارە سڵاوتان لەبێ و فەرموون بەردەوامین لەگەڵتان. بەڕێز عەدنان عوسمان، دیارە ئەو پرسیارەم لەوە سەرچاوەی گرت کە بەڕێزتان لە قسەکانتا باسی ئەوەتان کرد دابەشکردن بۆ ڕەش و سپی و خێر و شەڕ و ئەوە، بۆیە من پرسیاری ئەوەم کرد کە مەرجە هەرچی لەگەڵ بزوتنەوەی گۆڕان و یا ئۆپۆزسیۆنا بێ ئیتر ئەدیب بێ، نووسەر بێ، خەڵکێکی ئیعتیادی بێ، حیزب بێت، ببورە حیزبی بێت، مەسەلەن هاتوچۆی مەقەڕی سەرەکی گۆڕان گردەکەی سلێمانی بکات، ئیتر ئەمە پاک و بێ خەوش و بەریئ و ئاشتیخواز و پەپوولە بێت و هەرچیش لەگەڵ لایەنەکانی پارتی و یەکێتی و ئەوەیا بێت بە پێچەوانەکەوە. وەڵا گەر تەحەمولت بکردایە من ڕێک ویستم ئەوە بڵێم کە دەبێت کێشەکان یانی کێشەکان لە دیوە حزبیەکەیا دەرکرێت و ئەوە لە قازانجی کوردە و لە قازانجی پرۆسەی سیاسیە کە تەنها لە ململانێیەکی سەتحی حزبیدا نەیبینین کە با بڵێن ئێمە کەلتورێکمان هەیە لە تەعامولی حزبەکان لەگەڵ یەکدا و لە عەقڵیەتی ململانێکانیان، بەڵکو ببێتە ململانێیەکی سیاسی. ململانێی سیاسی وەک حزبەکەم بۆ ڕوون کردەوە، بەڵام سیاسەکە لەوەیە کە شەڕکردنە لەسەر بەهاکان، ململانێ لەسەر بەهاکان، لەسەر قیەمەکان، لەسەر ئایدیا سیاسیە جیاوازەکان، لەسەر تێڕوانینە سیاسیە جیاوازەکان. کاتێ ململانێکانی ئێمە لەسەر ئەمانە دەبێت، ئەو کاتە دەکرێت لە نێو یەکێتیەکدا، لە نێو گۆڕانێکدا، لە ناو یەکگرتوویەکدا، لە ناو پارتیەکدا جەبهەیەک هەبێت، لە ناو ئەمە هەموو حزبانە جەبهەیەک هەبێت کە بەدوای عەدالەتی کۆمەڵایەتی ئەگرێن، بەدوای چاکسازی ئەگرێن، بەدوای دژایەتیکردنی گەندەڵی ئەگرێن، واتە جەبهەیەکی بەرفراوانی گەورە لە کۆمەڵگا دروست دەبێت کە ئەمە ئەنسار و لایەنگری لە نێو هەموو حزبەکانی کوردستانە بۆ دروست دەبێت. کەواتە ئەو تەسمیانە هەڵەیە. و دیوەکەی تریشی بە هەمان شێوە، دیوەکەی تریشی ئەوەیە کە ململانێی سیاسی کورت دەکرێتەوە بۆ ململانێی حزبی، ئەوەیە کە تۆ بوارێک نادەی لە نێو حزبەکانی تریشدا بە هەمان شێوە دیوێکی تریش چەترە بکات و نەشونما بکات و سەر هەڵبدات کە هاوڕا بێ لەگەڵ تۆ، هاوبیر بێ لەگەڵ بیر و بیروڕا و تێڕوانینەکانی تۆ. ئەمە ئیشکالێتی ئەمڕۆی ئێمە لەوەیە، لەوەیەشەوەیە کە ململانێکە بوو بە حزبی، ململانێیەکە یان لەگەڵما یا دژمای، ئەوەی کە ئێستا لە کوردستانە هەیە، یان باشی یا خراپی، یا گەندەڵی یان تۆ پیاوێکی موسڵحی. ئەمە ئیشکالێتی تەعریفەکانە لە کوردستانەوە، ئیشکالێتی قوتببەندیەکانی ئەمڕۆی کوردستانە. ئێمە خۆمان لە گۆڕانە وەکو گۆڕانخواز لە ڕاستیدا یانی دروستکردنی ئەم بزوتنەوەیە لە پێناوی ئەوە بوو کە ململانێ حزبیەکان باتە ئاستی ململانێی سیاسیەوە و ئیستقتابەکان لە ناو کۆمەڵگای کوردیە لە ئیستقتابێکی حزبی و شەخسی و ململانێی شەخسیەوە بێتە ئیستقتابی بەهاکانی ناو کۆمەڵگا، بەها دیموکراسیەکانی ناو کۆمەڵگا. لەم ئیستقتابەدا دەکرێت مەسەلەن تۆ لە هەڵبژاردن، بۆ نمونە لە هەڵبژاردنی ڕابردوودا ئێمە لەوانەیە هەزاران کەس، ئەمە نهێنیەک نییە نان بڕاو بکرێن، هەزاران کەس لە یەکێتی و لە پارتی و لە لایەنەکانی تر دەنگی بە بزوتنەوەی گۆڕان دابێت. لەوانەیە لە هەڵبژاردنی داهاتوو خەڵکێک هەبێت لە گۆڕان دەنگ بە کەسێکی تر بدات لە لایەنێکی تردا لەبەرئەوەی لەگەڵ بەهاکانی خۆیا ئەگونجێت. ئەمە واقعی کوردستان لەو ململانێ دوورەخاتەوە، ئەبێتە ململانێی بەهاکان و واقعی سیاسی ئەمەش هەنگاوێکی گەورە باتە پێشەوە. بۆیە قسەکە نەخێر لەسەر ئەوە نییە، لە سلێمانی گرد هەیە، لە شارەکانی تر گرد نییە، لە کەلارە گۆڕانێکی زۆر هەیە، لە هەولێرە گۆڕانێکی زۆر هەیە و گردی تیادا نییە. هاتوچۆکردن و ئینتیماکردن بۆ بزوتنەوەی گۆڕان پەڕینەوەی حەوت ئاو نییە بۆی بشۆیتەوە و پاک بیتەوە و نەقی بێت لە هەموو ڕابردووی خۆت بکەیت. فەزیلەی بوون بە گۆڕان بەڕای من وەکو گۆڕانخوازێک فەزیلەی ئینتیماکردن بۆ ئەم حەرەکە سیاسییە نەک حەرەکە حزبییە. فەزیلەکە تەنها لەوە بینم کە تۆ دەتەوێت واقعی سیاسی کوردستان بگۆڕی بۆ واقعێکی جیاوازتر و خاڵەکانت ڕوون کردۆتەوە. یانی قسەت لەسەر نوقات point ە ئەساسیەکانە لە مەسەلەی ئیسڵاحی کۆمەڵگا، لە عەدالەتە، لە بەهێزکردنی دام و دەزگاکان، لە دوورخستنەوەی موئەسەساتی حزبی لە موئەسەسەکانی تر. ئەمە لە ڕاستیدا ئەگەر فەزیلەتێکی گەورە بێ، ئەمە فەزیلەتە گرنگەکەیە. دەکرێت بمبوری، دەکرێت نەخێر، من زۆر لەگەڵ ئەوەم خەڵکانێکی زۆر لە نێو پارتیدان من بە گۆڕانخوازیان ئەزانم و هەمان مامەڵەی گۆڕانخوازەکانی ناو گۆڕانیان بۆ ئەکەم و لە ناو یەکێتیشدا و لە هەموو لایەنەکانی تریشدا. ئینجا لە بیرمان نەچێت کۆمەڵگای کوردی هەموو کۆمەڵگایەکی مونتەمی نییە. هەموو کەسێکی حزبی نییە، کابرا دێ لە هەڵبژاردنا دەنگ بە تۆ ئەدا، بە لایەنێکی تر ئەدا، بەڵام دوای ئەوە ئەچێت پرۆسەی ژیانی خۆی ئیدامە ئەدات، 4 ساڵ جارێ ئەڕوات دەنگ بە لایەنێک ئەدات، تاقی ئەکاتەوە، شانسی پێدا، قەناعەتی پێیەتی، بەڵام تەیفێکی بەرفراوانمان هەیە لە کۆمەڵگای کوردەواری کە تەیفێکی نامونتەمییە، حزبی نییە، بۆیە دابەشکردنی کوردستان لە بەینی هەیئە سیاسیەکانا، لە بەینی هەیئە حزبیەکانا، لە بەینی یەکێتی و گۆڕان و پارتی و یەکگرتوو و چی و ئەمانە، ئەمە غەدرکردنیە کە بە دیوێکی تریشا لەو باشە یەک پرسیاری تر دواتر دەرفەتت دەیەمێ، بەڵام ئێستا تێگەیشتنێکی تر هەیە، ئەم پرسیارەش لە جەنابت دەکەم و دواتر دەرفەتی بەڕێزیشتان ئەیم تر میوانانی ئامادە بوو. ئەوترێت جاران کورد کاتێک کە لە شاخ بوو تەنیا مەسەلەن ڕادیۆیەک و چەند تابعەیەکی هەبوو توانی بووی ڕۆحی نەتەوەیی تون و تۆڵتر بکا، بەڵام ئێستا بە پارەی کورد و بە لە دەمی مناڵی کورد یەگرینە و چەندین سەتەلایتمان پێ دامەزراندوە و کاری پێ ئەکەین و. فەوجێک لە ڕۆژنامەنووسمان تیا تەعین کردووە، بەڵام ئەمانە خەریکی لەتکردنی ڕۆحی نەتەوەیین، خەریکی ترۆری کارەکتەرن، خەریکی هەڵبەستنی توهمە و بوختان و ناشرینکردنن، ئەمە جگە لەوەی کە هەر یەکێک لە مەسەلەن بزووتنەوەکەی جەنابیشتان و مەسەلەن ئێستا چەندین پەیجیش هەیە کە سەر بە یەکێتی و پارتییە، ئەمانە هەر هەموویان خەریکی ڕەشکردنی بەرامبەرەکانیانن، بەڵام هێشتا ئەم سلوکە پێتوانییە لەناو حیزبەکانەوە یەتە دەرەوە و بەشێکی دیاری حیزبییەکان دەعمی ئەم مۆدێلە لە کێبڕکێی سیاسییەکەن؟ بە دڵنیایەوە لەبەرئەوەی ململانێکە هێشتا ململانێیەکی حزبییە نەبووە بە ململانێیەکی سیاسی ئەمە یەک. دووەمیش من ناوێرم بڵێم شاعیرانە، دوو شاعیر لێرەیە، بەڵام ئەڵێم ئەوە دیدێکی ڕۆمانسیانەیە بۆ ڕابردووی ئیعلامی حزبەکانیش. ئەگەر لەبیرتان بێت، لەوانەیە برادەران میوانەکان باشتر لەبیریان بێت کە لە هەشتاکانیشا ئیعلامی حزبەکانمان بینی و ئەو تابعە شڕە و ئەو ڕادیۆ بچووکەیش بەڕاستی دەیان هجوومێکی بە هەمان زمان یانی دیارە بە گوێرەی ئەدەبیاتی ئەوانە هجوومی زۆر یەکتر ڕاستە بەڵام سڕینەوەیشی وەکوو تێدا بوو. بزووتنەوەی گۆڕان پێت بەڵێ. وانییە زۆر جوان تەقلیدی مەسەلەن زمانەکەی شەڕی ناوخۆ ئەکەنەوە کە بەڵێ جاران یەکێتی و پارتی بەرامبەر بە یەک ئینجا بەکاریان من هێنا؟ من ئەمەوێ ئەو خاڵە باس بکەم لە ئەوەی کە کە گەشبینم پێی من بەرامبەر بە ئای مەسایلە نەتەوایەتیەکان و ئایندەکەمان لەوەیدایە کە نەوەیەکی تازە هاتووە. ئەو نەوە تازەیە نە ئیکتیفا بە بە یەکێتی و پارتیەکە نە ئیکتیفا بە گۆڕانیشەکە و نە ئیکتیفا بە یەکگرتوویشەکە من پێم وایە نەوەی تازە دەوێت نەوەیەک بێت ئەوەی کە جەنابت باسەکەی بیر لە ڕاب لە ئایندە بکاتەوە و دابڕانێکی لەگەڵ ڕابردووە هەبێت ئیستحقاقاتی ڕابردوو پەیوەستە بە مێژوونووسەکانەوە بەڵام ئیستحقاقاتی ئایندە پەیوەستە بە گەنجەکان و ژیانی گەنجەکانەوە بۆیە ئەم نەوە تازەیە من پێم وایە ئەم نەوەیە بە خۆپیشاندانەکانی و بە هاتنە سەر شەقامەکانی لەم ماوەیە و بە حزوری ئێستاکەیدا ئەم نەوەیە دەتوانێت خاریتەی سیاسی بکێشێ بۆ ئێمە و ئەو نەوەیشە تەنها توانێ سلمی کۆمەڵایەتی دابین زۆر بکات. سپاس بۆ بەڕێزتان. قسەی بەڕێزتان چییە لەسەر ئەوەی کە ئێوەش کەم نییە ئەو وێبسایت و پەیجانەی فەیسبووک و ئەوانە کە لێوە بە ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ هەم حیزبەکەی ئێوە هەم پارتی دیموکراتی کوردستان واتە هەم یەکێتی نیشتمانی کوردستان و هەم ئێوە دەعمیانەکەن support یانەکەن و ئێوەش کەم کەم ڕۆڵتان نییە لە ترۆرکردنی ئەو کارەکتەری نووسەر و سیاسی و ئەدیب و گەنجانەی کە لە حیزبەکەتانە لەگەڵ حیزبەکەتان ناکۆکن واتە ئێوەش لە کولتوری ڕەشکردن و سڕینەوەیا کەمتان بەم وڵاتە نەکردووە ئێستە گەیشتوونەتەوە قەناعەتەی کە لە پرۆسەی ئاشتیدا ئیتر واز لە ترۆری کارەکتەر بهێنن ئەرگۆمێنت و گفتوگۆی عەقڵانی بکەن؟ من پێم وایە ئێمە و معارزە و هەموو لایەنە سیاسیەکان لە دامێنی هەمان فەزای سیاسی و کۆمەڵایەتی هاتوینە دەرەوە هەمومان هەڵگری هەمان ماچی کەم و کورتی و لە هەموو بوارەکان نەوەک ئەوەی تۆ ئەڵێی بەس ئیشکالەکە لە شوێنێکە چێ گەیشتۆتە قەناعەتێک کە خۆی لە عەقڵیەتی سڕینەوەی بەرامبەر ڕزگار کا و بەرامبەرەکەی قبوڵ بێ و حازر بێ کە بەرنامەی هاوبەشی لەگەڵا هەبێ پرۆژەی هاوبەشی لەگەڵا هەبێ بەیەکەوە حکوومەتڕانی لە پەرلەمانا بەیەکەوە بن لە هەموو مەجالەکانی کا بەیەکەوە بن یەکتر قبوڵ بکەن کێ نەگەیشتۆتە ئەو قەناعەتە و ئەیەوێ هەمان سیناریۆی پێشوو دووبارە بکاتەوە بە شکڵی جیا لە سڕینەوەی بەرامبەریا ئەوە بە محەددیش بۆ سوالەکەت ئەوەی کە لە فەیسبووکە لە هەر شوێنێکی کەیە قسە و باسێک هەیە لە بەرامبەر سڕینەوەی هەر بەرامبەر فەیسبووک احترام نییە نەکردن لە هەر ئیعلامی شوێنێکی کە. ئیعلامی حیزبەکان سەتەلایت هەیە مەسەلەن لەبری ئەوەی کە دانیشێ پەروەردەی مناڵی کورد بکا پەروەردەی گەنجی کورد بکا دانیشێ بەم ڕۆژگارە مەسەلەن ئیش لەسەر ڕابردوو ئەکا ئەوەی کە مەسەلەن نەوەی نوێ دڵی پێی خۆش بوو پێی وترا مێژووی بزوتنەوەی ڕزگاری خوازی و چەند داستانێکی جوانی تیا بوو ئێستە وای لێ هاتووە ئەوانەش هەمووی کرا بە کەرەسەی حیزبی شەهیدیش دابەش کرا دەردی پەشێوەڵە جارێکی تر خوا بکا دوای ئەم ئاشتیەش ئاڵای شەکاوەمان نەبێتەوە ئەگەر جاران بە دوو پەڕۆ بوو ئیستە چوار کەس لێرەن ئەبێ بە چوار پەڕۆ کۆمەڵیش لێرە بێ بە پێنج پەڕۆ بزوتنەوەش شەش پەڕۆ یانی مەسەلەکە ئەمەیە. باشە زۆر شتت هێنایە من نەتوانم بازێکی جواب بەمەوە بەڕاستی من لێرە دانیشتم دیفاع لە ئیعلامەکەی خۆمان بکەم پێم وایە چۆن توندوتیژی لە بواری فیزیکیا توندوتیژی هێنێ توندوتیژی لە بواری وشە و وشەی ڕق و برینارکردنی بەرامبەر و سڕینەوەی معنەوی یەکتریشە لە ئیعلامیشا توندوتیژی هێنێ من نامێ ئەو مبادرانە بڵێم کە یەکێتی نیشتمانی و پارتی کردومانە بۆ ئیعلامەکە بوەستێ و ساز بێ لەگەڵ ئەو وەزع ئاشتیە بەڵام ئەمێ لێرە یەک شتێک دەمێکە ئەمێ ئەمە بڵێم ئەو سڕینەوە ناهەقیە بۆ مێژووی میلەتەکەمان و لە ناویشە مێژووی هێزە سیاسەکان لە خەباتی نهێنی و لە خەباتی چەکداری و لە خەباتی زیندانەکانە و کورتکردنەوەی بە مەبەستی سیاسی و مەبەستی حیزبی کورتکردنەوەی ئەو هەموو خەباتە، ئەو هەموو قوربانییە بۆ جووتێ قۆنەرەی لاسیک و دڕاندنی قۆنەرەیەکی لاسیک، هەموومانی تووشی شەرمەزاری کردووە لەبەردەمی نەوە نوێکەیا. ئێمە هەزارها کەسی وەکوو ئێمە، دەیان هەزار وەکوو کەسی وەکوو ئێمە کە هەموو گەنجی خۆمان لە پێناو ئەم میللەتەیا، لە پێناو ئازادی، لە پێناو ڕزگارییا سەرف کرد، ئێستە شەرمەزارین لەبەر دەمی مناڵەکانمانە کە خەباتەکەیان بە مەبەستی سیاسی، ئەو خەباتەی ئێمە کە تەنیا شت بوو. جێگەی سەروەریمان شانازیمان پێ شەرمەزارین لە بەردەمی مناڵەکانمانە ئەمەنگە سوک ڕسوا و کەمیان کردووە کە نەما پێشمەرگایەتی خەباتی سیاسی پێش ڕاپەڕین زیندانەکان هەمووی کورت کرایەوە لە دڕانی قۆنەرەیەکی لاسیکە. زۆر سپاس بۆ بەڕێزتان ئەگەر قسەیەکتان هەبێ بینەرانی بەڕێز و خۆشەویست لەسەر ئەو میوانانەی کە لێرەن پرسیار و پرسیارەکانی خۆیان ئاڕاستەی میوانانی ئامادەبووەکەن فەرموو قوربان. سپاس، پێم وایە هەوڵێکی باشە ئەم بەرنامەیە بۆ گۆڕینی ئاڕاستەی میدیای کوردی لە ئەو بارودۆخەی کە تیابووین لە ڕابردووە. دوو پرسیارم هەیە ئاڕاستەی کاک عەدنان یەکەم، یەکەمیان کاک عەدنان لە سەرەتای قسەکانیا باسی ئەوە ئەوەی کرد کە لە ئاشتی کۆمەڵایەتیا هەندێ جار بە ئاماژەدان بەو قۆناغەی سێ مانگی ڕابردوو کە ئەبێتە هۆی ئەوەی کە ئاشتی کۆمەڵایەتی کە خۆی لاوازە لاوازتر بێ یاخو هەر نەمێنێ. پرسیارەکەی من ئەوەیە کە جەنابیان وەکو یاخو بزوتنەوەکەی ئەوان وەکو بزوتنەوەی گۆڕان بۆ ڕێگەچارەیەکی تریان نەگرتە بەر یاخو تەریقەیەکی تریان نەگرتە بەر بۆی کە ئەو بارودۆخەی ڕابردوو نێتە پێشەوە کە هەندێک لە سیاسیەکانی کوردستان یاخو چەکدارانی سیاسی پێیان وایە کە ئەوان بوون ئەوان هۆکاری ئەوە بوون. دووەم میدیای کوردی لە دوای دروستبوونی گۆڕانەوە بەڕاستی میتۆدێکی تازە هاتوتە ناو میدیای کوردیەوە ئەویش ئەوەیە جوان ناشرینکردنی بەرامبەر بۆی جوانەکانی خۆت دەرخەی. بەڕاستی ئەمە من پێم وایە لە میدیای گۆڕانەوە دەستی پێکردووە جەنابیان بۆ بۆ ئەم پرسیاری من چی هەیە سپاس. کاک ڕەنج من پێشەکی دەستخۆشی بەرنامەکە لێکم و بەخێرهاتنی میوانە بەڕێزەکان ئەکەم من دوو پرسیارم هەیە بەس هەوڵێم بە کورتی پرسیارێکیان بۆ کاک جەعفەر و پرسیارێکیان بۆ کاک عەدنان. ناوی خزمەتە؟ بێستوون خوێندکاری زانکۆی سلێمانی. سپاس. کاک جەعفەر گیان ئێوە زۆر پێناسەتان بۆ چەمکی ئاشتی کرد. ئێوە خۆتان ئەزانن ئێمە لە پێناوی ئاشتی و ئازادی و ئارامی و سەقامگیری بۆ ئەم وڵاتە ئێمە بەقەدەر ئەم کورسانە خوێنمان ڕشت بەڵام کاک جەعفەر ئێستا لە ژێر سایەی ئەو ئاشتیەدا ئێمە ئازارە دێین ئێمە شەقە خۆین ئێمە بریندارە کرێین ئێمە کوژدەین تۆ جەنابت وەکو ئەندامی سەکردایەتی پارتی دیموکراتی کوردستان تەعلیقت چیە بۆ ئەو پرسیارە؟ باشە. کاک عەدنان گیان ئایا ئێوە وەکو وەکو ئۆپۆزسیۆن ئایا ئێوە وەکو ئۆپۆزسیۆن هەست بەو بەرپرسیارەتە ناکەن کەوا بەقەد ئەوەی کەوا دەنگتان هێنا و متمانەی خەڵکتان بەدەست هێناوە لە لە پەرلەمانی کوردستان و پەرلەمانی عێراق هەر وەکو کاک لەتیفی شێخ عومەر لە لە ناوەڕۆکی قسەکانی وتی ئۆپۆزسیۆن بەشێکە لەو وەزعە و و هەروەها هەست بەو بەرپرسیارەتە ناکا؟ زۆر سپاس. پرسیارێکم بۆ کاک جەعفەرە، باسی ئەوەی کرد کە ناکرێت باسی ئاشتی بکەین بەبێ باسی دادپەروەری، بەڵام پێم وایە نەعادلترین دەسەڵات دەسەڵاتی هەرێمی کوردستانە کە بە تایبەتی لە مەسەلەی بودجە و داهاتە. بێ زەحمەت پرسیار یان comment؟ پرسیارە، پرسیارەکەم ئەوەیە ئایا دەسەڵاتی هەرێمی کوردستان ئاشتی و دادپەروەری بێ کۆکە کردۆتەوە کە یانی نەعادالەتێکی زۆر لە داهات و بودجەی هەرێمی کوردستانە هەیە؟ پرسیارێکی تریشم بۆ کاک ئەبوبەکرە. بەڕێزی وتی باشترین گۆڕان گۆڕانی ئاشتیانەیە، ئایا خۆپیشاندانەکانی هەرێمی کوردستان گۆڕانێکی ئاشتیانە نەبوو؟ زۆر سپاس. سەرچاوان. عیرفان عوسمان ڕۆژنامەنووس. بۆچی ئەو گەشبینەی کە لای ئەمان هەیە بە بە دانیشتنەکان بە کۆبوونەوەکان لە شەقامە ئەم گەشبینە نابینێ بە پێچەوانەوە خەڵک زۆر ڕەشبینە بەرامبەر کۆبوونەوەکان و تا ئێستا هیچ ڕوونیەک لە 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 کۆبوونەوە. چۆن ئەزانی هیچ دەزگایەکی فەرمی ئاماری کردووە لەسەر خەڵکی کوردستان لەگەڵ 4 ملیۆن کەسا کە خەڵک ئێستا گەشبین نییە بە ئاشتی؟ لەگەڵ ئەوەی کە ئامار بەڵام ئەوەی من وەکو ڕۆژنامەنووسێ هەستی پێ ئەکەم خەڵک خۆشحاڵ نییە بە ئەنجامی دانیشتنەکان و پێی وایە لە سایەی ئەم دەسەڵاتەی ئێستا ناتوانرێ هیچ ئاشتێکی کۆمەڵە مەبەستم ئەوەیە ئەو دەوروبەرەی خۆت عەینەیەکە کە ئێمە ئیستنادی بکەینە سەر. نەخێر بە ڕەهایی قسەم نەکرد. بە عمومی قسەم کرد. بەڵێ سپاس. پێم هۆکاری چییە کە لە ئەو ئەو گەشبینیە لە لە شەقاما نابینرێ؟ سپاس. خاڵی دووەم یان یەک پرسیارم بۆ کاک شێخ هەیە. بۆچی دەرخستنی گەندەڵی، کەموکورتی، ناعەدالەتی، زوڵم و ستەمی ئەم دەسەڵاتەی کە ئێسە هەیە بە سوکایەتی بۆ مێژووی خۆیان و بە سوکای یەکسان یەکەن و بە سوکایەتی کردن بە مێژووی هەمووی هەموو کورد؟ زۆر سپاس. فەرموو. سپاس حاجە سالار. من قسەکانی کاک عەدنان پرسێکی لا دروست کردم دیارە بەر لە هەموو شتێ دەست خۆشتان لێکەم بۆ بابەتە هیوادارم ماماشتەی ئێرە باڵ بکێشە بەسەر کۆبنەوە سیاسەکان و بەسەر سەرجەم گەلی کورد بەڵام کاک عەدنان ئەمە پرسم لە ماوەی با بڵین دو ساڵی حکومەتی کابینەی حکومەتی نوێدا کۆمەڵک بڕیار و کۆمەڵێک شت وترا لەلایەن حکومەت و لەلایەن ئۆپۆزیسیۆن لە کاتی ئەم دو ساڵەدا ئێمە کۆمەڵە شتمان بینی لەلایەن حکومەت کە ئەو بەڵێنانەی لە کاتی بانگەشەی هەڵبژاردنا کردیان بەدیمان کردن. بەڵام وەکو ئۆپۆزیسیۆن خودی بەڕێزتان وەکو گۆڕان با بڵێین کۆمەڵێ دیارە ئێوەش بەڵێنتان هەبووە و ئەبوو پاڵپشتێک بن بۆ حکومەت و خەڵک بۆ حکومەت بەڵام بە پێی پێویست و بە بەراورد بەوەی کە ئێمە چاوەڕێمانە کرد ئەمەمان نەبینی ئەوەمان نەبینی کە با بڵێین بەڵێنتان دا جێبەجێی بکەن لەم دوو ساڵەدا ئەوەی کە ئەبینرێ کەمترە لە چاوەڕوانیەکە. ئەمەوێ ئەوە بڵێم کە. ئێوە چۆن نەتانتوانی بەو پێی کە ئامانجتان بوو ببنە ئاشتەواییەک لە نێوان خەڵک و حکومەت؟ سپاس کاک ڕەنج. من هێمن عوسمان یەک پرسیارم هەیە بۆ کاک ئەبوبەکر. کاک ئەبوبەکر بەرهەمهێنانی ئاشتی ئەکرێت بڵێین بە خۆپیشاندان ئەکرێ یاخود بە بڕیارێکی سیاسی یاخود بە بڵێین بڵێن خۆپیشاندان کوپێک قاوەی و بیخۆینەوە هەمومان بتوانین ئاشتی پیادە بکەین ئایا پێت وانییە زوو بڕیار لەسەر ئەوە بدەین کە کە ئاشتی کەوتۆتە ئاشتی لە ئەستۆی تاکە لایەنێکە یاخود لە ئەستۆی یەکێتی و هەردوو هەردوو حیزبەکەدایە یاخود ئێوەش پێویستە لەسەرتان بینای ئەم ئاشتیە بکەن. دەست خۆش. پرسیارەکەم ئاڕاستەی بەڕێزان برادەری گۆڕان و یەکگرتووی ئیسلامی کوردستان ئەکەم. ئەگەر ئایا ئەگەر ئێستا کە گفتوگۆی پێنجقۆڵی لە ئارادایە ئەم گفتوگۆیە بە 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 شانسی ئەوان یاخود بە دڵی ئەوان نەچوو بەرەو پێشەوە ئایا ئەوان ئامادەن دروش هەمان دروشم هەڵگرنەوانێکە لە پێشووتردا هەڵیان گرتبوو دروشمی میلەتیان کردبوو بە دوو بەرە میلەتی گەل و میلەتی میلەتی گەل و میلەتی دوژمنی گەل. بەرەی گەل و دوژمنی گەل. بەڵێ. ئەم کاتتان باش حەیات ڕەشید. لە کاتێکا کە باس لە دانیشتن ئەکرێ لە بەینی پارتی و یەکێتی و ئۆپۆزسیۆنا لەم دواییە بەڵام ئێوە لە کاتێکا کە بڕیارتان ناوە دانیشن بەڵام وەکو سەیرەکرێ و ئەوەی کە من پێشبینیم کردو پێم وابێ خەڵکێکی تریش ئێوە لە ڕاگەیاندنەکاندا جۆرێک لە توڕەبوون و جۆرێک لە حەقد و ئەوەی کە چاوەڕێی ئەوەتان لێکرێ کە ئەگەر دانیشن هیچ تەئسیرێکتان نابێ بۆ نمونە دانانی مەرج و ئەمە کێ؟ لە ڕاگەیاندنەکانی ئۆپۆزسیۆنەوە باشە. یانی من وا وا ئەبینم لێتان چاوەڕێ ئەوەتان لێکەم ئەگەر داشنیشن ئاسۆیەکی ڕوونتان لێ چاوەڕێ ببورن مەبەستم شتی هین نییە لێتان بەڵام مەبەستم لایەنە سیاسیەکەی وە زۆر سپاس. سپاس فەرموو چاوەکەم. حەمید محەمەد خوێندکاری زانکۆ. پرسیارێکم هەیە بۆ کاک جەعفەر، کاک جەعفەر باسی ئاشتی ئاشتی کرد لە کوردستانە، بوونی ئاشتی لە کوردستانە. ئەو ئاشتیەی کە لە کوردستانە ئەڵێ ئاشتی هەیە لە کوردستانە باشە کاک جەعفەر ئەگەر ئاشتی هەیە ئەو خەڵکە ئەو چەند ڕۆژە لەسەر جادە بوو هاواری کرد بۆ لە دەست ناعەدالەتی هات بۆ سەر جادە داوای مافی ڕەوای خۆی کرد لە بەرامبەر ئاشتی لە بەرامبەر ئەو داواکاریانە هەستان بە کوشتنی مناڵ گەنج پیر و ئەنفالکردنی خوێندکاری زانکۆ لێدان لە مامۆستای زانکۆ سوکایەتی کردن بە حەرەمی زانکۆ شکانی حەرمی زانکۆ من بۆ خۆم خوێندکارێکی زانکۆم هەموو ئەوانە بەسەر هاتووە بینیومە ئەمە یەک دوو ئەو ئاشتی کە تۆ ئەیڵێی هەتا هەڵێ ئەڵێی کە هەیە و ئاشتی هەیە لە کۆمەڵگایە هەتا ئێستەیش لە یەکێ لە ڕۆژنامەکان کە ئێستا لام نزیکە و لە تەنیشت خۆمەوە دامناوە هەڕەشەی سەربڕین لەسەر نووسەری یەکێ لە ڕۆژە گۆڤارەکان کراوە هەڕەشەی سەر لەسەر نووسەری یەکێ لە گۆڤارەکان. بە یارمەتی و مادەم ناو ئەهێنی ناوی ڕۆژنامەکە بڵێ کوێیە؟ لە ڕۆژنامەی چەترە لە ڕۆژنامەی ڕۆژنامەی چەتر کێیە چی چ ئۆرگانێکە ئیجازەی هەیە موعتەریفە موعتەبەرە چییە؟ بەڵێ کاک ڕەنج یەکێک لە ڕۆژنامە یەکێکە لە ڕۆژنامە تقریبا پڕ خوێنەرەکانی کوردستان لە ماوەی ئەو ئەو ماوەی کورتەی کە دەرەچێ بڵاو بێتەوە یەکێکە لە ڕۆژنامە باشەکان بە بۆچوونی خۆم هەڕەشە لە سەرنووسەری گۆڤاری کراوە کێ هەڕەشەی لێ هەڕە لە بەرپرسێکی باڵای پارتی لە شارەزوور هەڕەشەی سەربڕینی لە زۆر باشە گەیشت مەبەستەکە. ئەمە کاک ڕەنجیان عەفو ئەگەر ئەڵێ ئاشتی هەیە لە کۆمەڵە ئاشتی هەیە لە کۆمەڵگا بۆ تاکەکان بە ویست و حەزی خۆیان بیر نەکەنەوە بۆ ئیلا ئەبێ بڕێ حیزب گەنجی ئەمڕۆ بە ئەوەیش ئەڵێم کە وەکو ئەو بەڕێزە وتی وتی گەنجی کورد وەکو وتی زۆر ڕەشبینە منیش لەگەڵ ئەوام گەنج زۆر ڕەشبینە ئەمڕۆ گەنج زۆر بێزارە لە حزبەکان ئەیەوێ خۆی بۆ خۆی چارنووسی خۆی دیاریکا نەک حزبەکان لەگەڵ ڕێزمە جیلی پێشوو چارنووسی زۆر سپاس دەکەم لە پرسیار دەرچوو دەست خۆش بێ بینەرانی بەڕێز فەرموو بەردەوامی لەگەڵتان جەعفەر ئیبراهیم ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان بەپێی قسەی ئەو لاوە ئەڵێ کە ئەمە حەقیقەت و فاکتە بەڕێزتان ئەڵێن ئاشتی هەیە بەڵام بەڵام بە چاوی خۆمان بینیمان کە ئیهانەکردن کە سوکایەتی کردن کە ڕشتنی خوێن لەلایەن چەکدارەکانی پارتی دیموکراتی کوردستانەوە ئەنجام دراوە لە سلەیمانی و هەڕەشەی من ئەویان نازانم هەڕەشەی سەربڕین و ئەمانە بەڵام بەپێی قسەکانی ئەو وەڵامتان چییە؟ پێویست ناکات دووبارە بکەیت چونکە تێگەیشتم پرسیارەکە زۆر وازح بوو لەوەش دەست پێ دەکەم بەڕاستی بەداخەوە بۆ هەموو ئەو ڕووداوی لە سلێمانی ڕۆیاندا بەداخەوە بۆ ئەو قوربانیانە بەداخەوە بۆ ئەو ئازارەی بە خەڵکێک گەیشتووە ئەوەی لە زانکۆ ڕوویدا و من تەفاسیلەکە نازانم تەسەوەر دەکەم حرەمی زانکۆ تێکدرابوو لەلایەن. یانی ئەو خەلکەی لە ئۆپزسیۆن بوون، ئەو خەلکەی چووبوون ناو ئۆپزسیۆن مێکرفۆنی بردبن و قسەیان دەکرد و بێ ئیجازەی زانکۆ ئەوەی ڕووی داوە. چەکداری پارتی دیموکراتی کوردستان تەقەی نەکردووە، ئەوی تەقەی کردووە ئاسایش بووە، بەڵام دەبێت باسی ئەو ڕووداوانە ئێستا لە شوێنێکی وەکو ئێستادا باسی ئەوە نییە ئێمە بەوە بگەڕێین. ئاشتی لە کوردستان قاعیدەیە، ئیستیسنائەکە خۆپیشاندانە توندوتیژیە لەوێ دەبیت لەوێ دەبیت بەس ئەمە ئیستیسنائە لە پێشکەوتوترین کۆمەڵدا کۆمەڵگادا ئەم شتانە ڕوودەدەن ڕوودەدەن وەکو ئیستیسنا ئیرادەی خەلکی کوردستان ئاشتیە ئیرادەی خەلکی کوردستان ئاشتەواییە 12 ساڵە لە هەرێمی کوردستاندا بەڵام چەند توندوتیژی ڕووی داوە. مەبدەئیەن گەیشتوونەتەوە باوەڕەی کە دووبارەی نەکەنەوە؟ مەسەلە پارتی دیموکراتی کوردستان بۆ من دڵنیامە پارتی ترش ئیرادەی مە ئیرادەی ئاشتیە. زۆر سپاس بۆ بەڕێزتان. پرسیاری ترم هەنە؟ بەڵێ زۆر سپاس بۆ بەڕێزتان دواتر ئەگەڕێمەوە لای بەڕێزتان هەموو پرسیارەکان ئاراستاکەم. ئامینە محەممەد کاک عەدنان کاک ئەبوبەکر ئەگەر کۆبوونەوەکان ئەنجامی نەبوو دیسان لە ئیعلامەکانتانەوە دەسەکەنەوە بە تەسنیفکردنی کۆمەڵگا ئێوە بەرەی گەلن و ئەوانی تر بەرەی دژە گەل؟ فەرموو. ئەگەر من وڵام دەمەوە لە ڕاستیدا قەت ئەوەمان نەکردووە و بڕواشمان پێ نییە بەش بە حاڵی خۆم بە هیچ شێوەیەک بڕوام بەو تەسنیفە نییە و بە تەسنیفێکی زۆر تۆ بڕوات پێی نییە یان نەخێر بزوتنەوەی گۆڕان بڕوای پێ نییە بزوتنەوەی گۆڕان بڕوای بە تەسنیفی گەل و دژە گەل هەبێت یا تەسنیفکردنی ئینسانەکان لەسەر ئینتیماکە و ئیتر ئەوە ناسنامەیەکی خێر بدرێ بە ئەو ناسنامەیەکی شەڕ بدرێ بە ئەو من من گۆڕان نابم نا ئیجازەم بدە تەسنیفی ئێمە بەرەی گەلە کە دەکرێت هەموو لایەنە سیاسیەکان و لامونتەمیەکانیشی تیابێت ناحزبی و حزبی تیابێت لە هەموو لایەنەکان و تەیفێکی بچووکە لە گەندەڵکاران و ئەوانەی کە بڕوایان بە سیستەم و عەدالەتی کۆمەڵایەتی نییە کە دەکرێت لە هەموو لایەنەکاندا هەبن. زۆر سپاس بۆ بەڕێزتان. هێمن عوسمان، کاک ئەبوبەکر، بە بڕیارێکی سیاسی ئەکرێ یان بە قاوە خواردنەوە ئاشتی؟ عەفو بەرهەمێنانی ئاشتی بە خۆپیشاندان ئەکرێ ئەوە پرسیارەکە درێژتر لای من لێپرسراوێتی هەردوو لایەنەیە. بێگومان خۆپیشاندان مافێکە و فۆرمێکە کە تۆ تیا ممارەسەی مافێکەکەی بەزەبێ بە شێوەیەکی ئاشتی خوازانە بێ واتە ئەتوانی یان لە باتەوەی شەڕکەی تۆ بە شێوەیەکی ئاشتی خوازانە لە ڕێی خۆپیشاندانەوە داوای مافەکانی خۆت بکەی بڕیاری سیاسیشی پێویستە خۆپیشاندانی ئاشتی خوازەشی پێویستە زۆر شتی تریشی پێویستە ئایا ئەرکی هەر لایەنێکە یا چەند لایەنێ ئەرکی هەموومانە وەک لایەنە سیاسیەکان وەک کۆمەڵگای مەدەنی وەک دام و دەزگا جۆراوجۆرەکان وەک دام و دەزگای پەروەردەیی ئەبێ هەموو هێزەکانمان بیرکردنەوەیان ئاشتی خوازانە بێ کولتوری ئاشتی خوازانی بەرهەمێن بێ و ئامرازی ئیشکردنی سیاسیشیان بۆ بەدیهێنانی ئامانجەکەیان ئاشتی خوازانە و قانونیانە. زۆر سپاس بەڕێز کاک شێخ لەتیف. بەپێی قسەی کاک عیرفان عوسمان، بۆ ئەو کەموکورتی و نەهامەتیانەی کە وەکو یەکێتی بەسەر کوردتانا هێناوە لە قسەکانتانا ئەیکەن بە هی هەموو کورد؟ پێم وایە خۆی سیاقی سوالەکە غەڵەتە ئەساسەن. من لە قسەیەک و لە سەر قسەیەکی من هات پێشەوە کە گلەیم لەوە لە ئیعلامەکانی و بازێ لەو کرد کە مێژووی پڕ خوێناوی و پڕ شانازی و پڕ قوربانی هێزە سیاسیەکان کورد دەکەنەوە بۆ شتێکی بچووک و ئیخسارەکەن بۆ شتێکی بچووک و بێ ئەهمیەتێکەن و ئەو شانازی گەورەی لە دەست ئەو جیلەی ئێمە ئەدەن کە بەرامبەر بە مناڵەکانمان بەرامبەر بە نەوەکان کردوومانە و بە کەم و کورتی بۆمان حسێب بکەن بەس قسەکە لەسەرەوە نەبوو ئەساسەن ئەوەی ئەو برادەرە ئەڵێ دەرخستنی گەندەڵی داننان بە نەعەدالەتی و گەندەڵی هیچ هونەرێکی تیا نییە ئەوە لە مناڵێکەوە تا گەورەیەک لە 20 ساڵی حکومڕانی و حزبڕانی لەم وڵاتەیە ئەوە مەعلومە کە گەندەڵی هەیە نەعەدالەتی هەیە هەمووشمان زۆر سپاس بۆ بەڕێزتان بەس بە کورتی کاک شێخ. بە کورتی بەسەر چاو بەڵام هەمووشمان لێی مەسئولین بە دەرەجاتی جیاجیا لە بەرهەمێنانی ئەو گەندەڵیە ئێستەش لەبەر ئەوەیە مەسئولێتی هەموومانە چارەسەرکردنی. بەڵێ کاک جەعفەر ئایا دەسەڵات لە هەرێمی کوردستان ئاشتی و دادپەروەری پێکەوە کۆ کردۆتەوە؟ من دەلێم دادپەروەری گرفتەکی ئێمەیە، باسمان کردووە، دانمان پێ داوە و ئەمە یەکە لەو خاڵانەی کە ئێمە دەبێت چاکسازی لەوێوە بکەین. بەڵام ئاشتی لە هەرێمی کوردستان بناغەیە بۆ ئەوەی بتوانین هەموو چاکسازیەکان بکەین. ئەوەی برادەران دەلێن ئێمە لە گۆڕان گۆڕانکاری بکەین، چاکسازی بکەین لە کەش و هەواکی پڕ لە ئاشتیانە، بە ڕێگایەکی ئاشتیانە، من دەڵێم ئەمە بناغەیە، ئەمە تێگەشتنێکی هاوبەشی ئێمەیە لەگەل ئەمانە، لەگەل لەگەل ئۆپۆزسیۆن و بەڕاستیش بێ ئاشتی ناتوانین هەنگاوی ترش بنێین. من دەلێم ئاشتی هەیە بە شێوەیەکی ڕێژەیی، دادپەروەری یەکە لە تەحەدیات و گرفتی لە پێش ئێمە بۆ ئەوەی بەدەستەوە بێنین. بەڕێز کاک عەدنان دوا پرسیار، ئێوە لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکانا. بەڵێنی هەر کەسە و مەسەلەن بەڵێنی دا، بەڵام بەڵێنێکیش درا کە هەر لایەنێک بچێتە پێشەوە زۆرینەی دەنگەکان بەدەست بێنێ و یا حکوومەتێکی ئیتلافی پێک بهێنێ، ئۆپۆزسیۆنیش هاوکار و پشتیوانیە بە یەکێتی و پارتی بەشێک لە بەڵێنەکانیان جێبەجێ کردووە و ئێستەش خەریکی جێبەجێکردنی بەڵێنەکانی تریانن. ئێوە هەڵوێستتان چییە؟ ئایا هەمان ڕۆحیەتتان هەیە بۆ کۆمەککردنیان؟ لەش بە شتی باشیان ئەڵێن باش؟ ئەوە مەفهومێکی زۆر تەقلیدیە بۆ مشارەکەی سیاسی لە کوردستاندا. فعلا ئێمە مشارەکەی سیاسیمان هەیە و ئۆپۆزیسیۆن مەهامی خۆی هەیە. ئۆپۆزیسیۆن ئەوە نییە بە دوای دەسڵاتە بگەڕێ لە شوێنێکە کارێکی باشی کرد و یەکسەر دەستخۆشی ئەوانی لێ بکا. حکوومەت کە کابینە دروست کرد و حکوومەتداریت کرد دەبێت کۆمەڵێ مەهامت هەبێ، ئەرکت هەبێ کە جێبەجێکردنی بودجەی وڵاتەکەیە. بۆ ئێمە منەتێکی تیا نییە و مەکرومەیەک نییە و پێویست بەوە ناکا ئۆپۆزیسیۆن بۆ هەموو شتێ دەستخۆشی بکا. حەتمەن هەر هەنگاوێکی باش بنرێت هەموومان پێمان خۆشە، بۆ هەموومانیشە، بۆ لایەنێک نییە. بەڵام ئۆپۆزیسیۆن ئەرکێکی تری هەیە کە ئەرکی چاودێریکردن و ڕەخنەگرتن و تەرحکردنی بەدیلەکانی خۆیەتی و لە پەرلەمانیشدا ئۆپۆزیسیۆن توانیویەتی لەو پرۆژە یاسانەی کە باش بۆ دەنگی بۆ داوە، ملاحەزەی داوە، قسەی باشی کردووە و ڕۆڵێکی باشی هەبووە لە لە کەشوهەوایەکی یانی هێنانەکایەی کەشوهەوایەکی پەرلەمانی باشدا. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست، بەڕاستی من زۆر داوای بەخشینتان لێ ئەکەم لەبەروی کە زۆر دەمێکە بەرنامەم نەکردووە، گەر وەکو پێویست بە باشی جەدوەلی زەمەنی بەرنامەکەمم ڕێک نەخستبێ و بەشێک لە ئامادەبووانی خۆشەویستیش دەرفەتی بەشداریکردنیان نەبوو، بەڵام لە هەموو ئەمانە گرنگتر هیوادارم پرۆسەی ئاشتی لە کوردستانا سەربکەوێ، هیوادارم لە کوردستاندا خەڵکی کوردستان ئامانج بێ نەک هیچ سەرکردە و حیزب و لایەنێک، ئەمانە هەمووی وەسیلەی و بەرەوپێشبردن و خزمەتکردنی خەڵکی کوردستان و کۆمەڵگای کوردی بێ. ڕێزی ڕەنج سەنگاوی و کۆی میوانانی ئامادەبووتان پێشکەش ئەکەم. کاتێکی خۆش.